چیرۆکی جوتیار و ئەسپەداناکە، چیرۆکی هەوڵدان و کۆڵنەدان و بەردەوام بوون. ئەسپی یەکێک لە جوتیارەکان دەکەوێتە بیرێکی قوڵەوە کە ئاوی تێدا نەماوە و وشک بووە. ئەسپەکە دەست دەکات بە حیلەحیل بۆ ئەوەی داوای یارمەتی بکە و چەند کاتژمێرێک بەو شێوەیە دەمێنێتەوە. جوتیارەکە بیر لەوە دەکاتەوە چۆن ئەسپەکەی ڕزگار بکات. زۆر ناخایەنێت جوتیارەکە بیر لەوە دەکاتەوە کە ئەسپەکەی پیر بووە و تێچووی دەرێنانەکەشی نزیکەی هەمان تێچووی کڕینی ئەسپێکی نوێ. ئەمە جگەلەوەی بیرەکە ماوەیەکی زۆرە وشک بووە و پێویستی بە پڕکردنەوە هەیە. ئیتر بڕیار دەدات دراوسەکانی بانک بکات بۆ ئەوەی هاوکاری بکەن لە پڕکردنەوەی بیرەکە و ناشتنی ئەسپەکەش، بۆ ئەوەی لە یەک کاتدا هەردوو کێشەکە چارەسەر بکات. بۆیە هەمووان دەستیان کرد بە هەڵدانی خۆڵ بۆ ناو بیرەکە. کاتێک ئەسپی ماندوو، دەرکی بەوە کرد کە ئیتر کۆتاییەتی بە دەنگێکی بەرز و پڕ ئازارەوە. دەستی کرد بە حیلەحیل و داوای یارمەتی کرد، بەڵام لە ناکاو دەنگی ئەسپەکە نەما. ئیتر جوتیارەکە سەیری ناو بیرەکەی کرد و تووشی شۆک بوو کاتێک بینی ئەسپەکە پشتی داژێنێت. بۆ ئەوەی هەر کاتێک خۆڵەکە کەوتە سەری لە ڕێگەی جوڵاندنی پشتیەوە بکەوێتە سەر زەوی و وردە وردە بەرز ببێتەوە. ئەسپەکە بەردەوام بوو تاکو وردە وردە بەرز بوویەوە بۆ سەرەوە و دوای چەند کاتژمێرێک توانی بە ئاسانی بە بازێک لە ناو بیرەکە بێتە دەرەوە. مەبەست لەم چیرۆکە ئەوەیە کە ژیان، ئازار و بارگرانیەکان دەخاتە سەرشانمان. بەژاردەکە لە لای خۆمان دەبێت کە ئایا دەوەستین لە هەوڵدان و ڕێگە دەدەین ببین بە ژێرەوە، یاخود لەسەر پشتمان فڕیان دەدەین و دەیانکەینە ژێر پێمان تاکو بەرز ببینەوە بۆ سەرەوە. واتە هەر کاتێک بمانەوێت خەمەکانمان لەبیر بکەین، ئەوە ئەوان ئێمە لەبیر ناکەن و بەردەوام دەبن لە فڕێدانی خۆڵ بەسەرماندا. هەر کێشەیەکیش کە ڕووبەڕوومان دەبێتەوە لەم ژیانەدا دەبێت لەسەر پشتمان لای ببین بۆ ئەوەی بەسەری دازاڵ ببین و ئەنگاوێک بەرزتر ببینەوە. هەرگیز واز مەهێنە و کۆڵ مەدە. هەرچەندیش هەستت کرد کەسەکان دەیانەوێت بە زیندووی بتنێژن، بەڵام تۆ خۆڵەکەی ئەوان بۆ بەرزکردنی باڵای خۆت بەکار بهێنە. ڕۆژێک دێت لەوان بەرزتر دەبیت.